زانیاری نوێ لەبارەی مووچەی مانگی هەشتی فەرمانبەرانی هەرێم ئاشکرا دەکرێت. هەواڵێکی خۆش بۆ خانەنشینانی پێشمەرگە، مووچەکانیان هاوتای بەغدا دەکرێت. دانوستانەکانی تورکیا و سووریا تا ئێستا نەگەیشتۆتە ئەنجام، داوای چوونە دەرەوەی سوپای تورکیا دەکرێت. بۆ مووچەی مانگی هەشتی فەرمانبەرانی هەرێمی کوردستان لیژنەیەکی هاوبەش لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و عێراق پێکهاتووە. سەرچاوەیەک لە دیوانی چاودێری دارایی هەرێمی کوردستان ڕایگەیاند، پارەی مووچە لەسەر بنەمای ڕاپۆرتەکانی دیوانی چاودێری دارای عێراق ڕەوانەی هەرێمی کوردستان دەکرێت. گوتیشی، ئێمە هەماهەنگی بەردەواممان لەگەڵ دیوانی چاودێری دارایی هەیە و ژمارەیەک تێبینیان هەیە و بە ڕاپۆرت دراوەتە وەزارەتی دارایی هەرێمی کوردستان تاوەکو بۆ مووچەی مانگی هەشت چارەسەریان بکەن. جێگری بەڕێوبەری خانەنشینی پێشمەرگە لەبارەی هاوتاکردنی مووچەوە دەڵێت، لە مانگەکانی داهاتوودا مووچەی خانەنشینان هاوتا دەکرێت. فەتحوڵڵا عومەر جێگری بەڕێوبەری خانەنشینی پێشمەرگە ڕایگەیاند، ڕێوشوێنی هاوتاکردنی مووچەی خانەنشینان کاتی زۆری پێویستە و لەپێناو دروستبوونی جیاوازی لە مووچە بڕیار دراوە ئەم مانگە مووچە وەک پێشتر دابەش بکرێت. ئاماژەی بەوەش کرد، بڕیار دراوە پاش هەڵسەنگاندن لە مانگەکانی داهاتوودا مووچەی خانەنشینانی پێشمەرگە هاوتا بکەین. ناوبراو ڕوونی کردەوە، مووچەی خانشینی هاوتا بکرێت زۆرینەی دەرماڵەی پلە تایبەتەکان نامێنێت و ئەوانەی مووچەکانیان لە 500 هەزار کەمترە لە هاوتاکردنی مووچە سوودمەند دەبن و ئەوانەی لە ملیۆنێک کەمتر وەردەگرن 300 هەزار دیناری دیکەیان بۆ زیاد دەکرێت. ڕووسیا پێداگرە لە چوونە دەرەوەی هێزەکانی تورکیا لە سووریا، ئەمەش مەرجێکی سەرەکی بەشار ئەسەدە بۆ هەر هەنگاوێکی ئاساییکردنەوەی پەیوەندییەکانی دیمەشق و ئەنقەرە. بەڵام تورکیا چاوی لەوەیە ڕاستەوخۆ لەگەڵ ئەسەد پرسی ئاسایشی سنوورەکانی و چارەنووسی کانتۆنەکانی باکووری ڕۆژاوای کوردستان، ئیدارەی خۆسەر یەکلایی بکاتەوە. دانوستانەکانی تورکیا و سووریا بە نێوەندگیری ڕووسیا تا ئێستا نەگەیشتۆتە ئەنجام. سێرگی لاڤرۆڤ وەزیری دەرەوەی ڕووسیا ڕایگەیاندووە، هێزەکانی تورکیا لە سووریا دەکشێنەوە. بەڵام مەرجەکانی کشانەوەی تورکیا لە سووریا پەیوەستە بە دانوستان و ئاساییبوونەوەی پەیوەندییەکان. بە بڕوای بەشێک لە شارەزایانی کشانەوەی هێزەکانی تورکیا لە سووریا دەبێتە هۆی ئاڵۆزیی زیاتر لە ناوچەکە. ستاندەر نیوزمان پێشکەش کردن شاد و کامەران.